بە ناوی خوای گەورە و میهرەبان ئێمە لە هۆڵی نەشتەرگەری نەخۆشخانەی میهرەبانی، ئافرەتێکمان ئێسکی زیادەی هەیە هەروەکو لە ئەشعەکە دیارە ئەم ئێسکە زیادەیە دەکەوێتە لای ڕاستی ملی لە تەنیشت دەکەوێتە سەروی پەراسوی یەکەمەوە ئەم ئێسکە زیادەیە کە لە ئەشعە دەردەکەوێت بە سوپاسەوە پزیشکێکی پسپۆڕی فەقەرات ئەشعەکەی بۆ گرتووە بۆ ئێمەی ناردووە بۆ لابردنی ئەم ئێسکە زیادەیە کە بۆتە هۆی ئازار لە شان و قۆڵی لەگەڵ سڕبوونی پەنجەکانی دەست بە دایبەتی ئەم دوو پەنجە بچووکە کە ئەم سڕبوونەوە دەکات کە نەخۆشەکە توانا ئیشکردنی نەبێ ناتوانێت زۆر بەرز بکاتەوە زۆر دەرگا و پەنجەرە بسڕێتەوە. ئێمە سپاس بۆ خوا ئێمە ئەم نەشتەرگەری بۆ ئەنجام دەدەین بە هیوای ئەوەی کە سوودێکی زۆری لێ ببینێت و بتوانێت ئیشەکانی ڕۆژانەی لە داهاتوویەکی نزیکدا ئەنجام بدات بە هیوای لە ساغی و تەندروستی مولای. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.